ناوی ئێوە زۆر سپاسی بەرزمان سەمیدیارکەم حەزێکی باشی کێشاوە هەرچەند حەزمەکەی قاعەکە فول وایە لەبەرەوەی ڕێژێکی کەم هاتووە ئەو بەرنامەی کە بەڕێزمان سەمیدیا باسی ئەکات سەرەتا کە ئەڵێ پۆرتاژ مناڵی یەک ڕۆژە هەتا شەش ساڵ ئەنگێتەوە واتە هەموو مناڵێک نە ئەو مناڵی کە لە خەستەخانە پێی ئەڵێن نەوەکام ئەوانە ئەگرێتەوە ئەبێ بچێتە ئەو بەرنامەی پۆرتاژ ئەو بەرنامەی پۆرتاژش تایبەتە بە کۆمەڵی مامۆسا ڕەنگە سەر بە وەزارەتی پەروەردە نەبێت ڕەنگە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی دابینیکە چونکە لە سەلاحەتی وەزارەتی پەروەردە نیە ئەو بێتە ئەستۆی خۆی من بەش بە حاڵی خۆم ئەو بەرنامەی کە بەڕێز مامۆسا باسی کرد هەمە هەچ کەسێکیش بوێت چونکە ئیستیزارمان کرد و داوێنە پێمان ئەو کاتەی کاریمخان دەورەکەی پێکردین بەڵێ بەڵێ هەمووی بەردەبازەکەیبڵێ ئەوەی بەردەباسی پێەکەی داوای کە لە تەمەنی یەک ساڵە چیپی فێرەکەی بوو هەمووی خاڵخاڵە ئاوەت ئەوانە هەمووی هەیە جا هەچ کاتێکیش ئەگەر سەنتەر بکرێتەوە من ئامادەم وەکو چۆن بەڕێز مامۆسا باسی کرد ئەو بەرنامە هەیەمنیش پێشکەشی کەون بۆ دەوڵمەندی بابەتەکەی بەڕێز مامۆسا ئەو مناڵانەشی کە ئەیانەوێت لە شەش ساڵە خاوەن پێداویستی تایبەت و بچنە قوتابخانەکان ئەویش ئەبێ پۆلێن هەروە بە هینا ئەوانەی کە توانای ژیریان هەیە مەسەنە خاوەن پێداویستی تایبەتە قاچێکی باڵێکی دەسی نیە بڵێ ئەمانە ئاسانن بۆ وەرگرتنیان نابێت بە هیچ جۆرێ هیچ قوتابخانەیەک بڵێ وەری ناکە بە هیچ جۆرێ یانی ئەو باوکەی کە بڵێ وەڵا مناڵەکە مۆنەی گیراوە لەسەرەوەی کە باڵی نیە یا قاچی نییە ئەمە ئەتوانێت شکاتکە قبول کراو نیە ئەو لە وەزارەتی پەروەردە وە قبول کراو نیە ئەمەش کە وەرئەگیرێ هەندە جار پێویستی بە هاوکاریە ئەوەی تر ئیداریی مەکتەبەکان جاری وایە سەردانەکەیت کەسێک ئەبێ بە هاوکاری یا برایەکی ئەو مناڵە یاخود کارگوزارێک یاخود مامۆسا هەیە من خۆبەخش مامۆسا بۆ لە مەکتەبی شاهۆ بەڕێز مامۆسا میدیان بردۆ بۆ سەیری مناڵەکە خاوەن پێداویستی تایبەت بۆ لەسەر ئارەبانە مامۆسا خۆی بە قادرمەکانە هێنایەتی بردو هەرچەند قادرمەکان ئەبێت جیاواز بێ بۆ مناڵی خاوەن پێداویستی تایبەت لەو مەرحەلانەشا وەک وتمان ئەبێ پۆلێن بکرێت جیاکرێتەوە کۆمەڵێکی کەمان هەیە ناتوانێت لە قوتابخانە بخوێنێت لەبەرەوە بەس ئەو هەتوانای ئەوە نیە خۆی بکاتەوە ئەبێ سەنتەر بکرێتەوە سەنتەر بۆ ئانە جیایە کە بتوانێت خۆی ببەسێ خۆی بکاتەوە توانێت سەر ئاوی فێر بکەیت توانای ئەوە بکەی بەڕێکی بڕوات ئاوای بەم شێوە بێت جایتی دەربەنیخانی ئەمە ئەگەر ئەیەوێ سەنتەری خاوەن پێداویستی تایبەت بکاتەوە جیاوازەوەک لەوەی کە ئەیەوێت کە پۆرتاژ بکاتەوە من تا ئێستا لەم دۆشتا بۆم یەکلایی نەبەتەوە کامیانیان دەوێت ئەفماز مەکتەب یاسی